هەندرێن عەلی یاریزانێکی تۆپی پێ بووە و یاری بۆ زۆرێک لە یانەکانی شاری هەولێر کردووە، هەرچەندە لە تەمەنی 34 ساڵیدایە، بەڵام بەهۆی نەخۆشیەوە لە یاریگەکان دابڕاوە. هەندرێن یاری بۆ یانەکانی هەولێر هەندرێن بروسک ئەرەڕات برایەتی نیشتیمان کردووە. سەردەمی زێڕی نیشی لەگەڵ هەندرێن بووە کاتێک تاکە نازنای خوری نابی کوردستانیان بەرز کردوتەوە، بەڵام هەندرێن ماوەی زیاتر لە ساڵێکە لە یاریگەکان دابڕاوە و بە دوای پشکنینەکان و چارەسەری نەخۆشیەکەیەتی. الحمدلله زۆر شکر بۆ خوای گەورە کە لە ئەمن لە تاخکردنەوەش سەختی خوای گەورەدام سوپاس بۆ خوا الحمدلله. بەڕاستی سەرەتای گەرانەوەی نەخۆشەکەم دەگەرێتەوە بۆ ناوەڕاستی مانگی دوو ساڵی 2021 لە کاتی یاری تۆپی تیپە ملیەکان هەستم بەو نەخۆشیەی کرد. دوای کە هەستم پێکرد ڕاستەوخۆ دەستەوەستان نەوەستم، ڕاستەوخۆ چوون پشکنینم کرد، تەنها هێلکاری دەمان ڕئیسەکانیان کرد لەویش دەرنەچوون. پاشان لێ گەڕام لە مانگی شەش هەستم کرد تۆزێک تەوازن سەیتەرم هاوسەنگی ئەوانەم لاسەنگ بوو، یعنی بەلادا دەهاتم لێوێنەر هێلکاریەکانی تەواتی لۆ کردم حەق لە ڕەجی دەماریەوە تا دەمار ڕئیسی عەبر شەوکی دیار بوو نەخۆشیەکەم لە هەستە دەمارەکان دەرچوو. هەندرێن بۆ چارەسەری نەخۆشیەکەی سەردانی وڵاتی ئوردن و هیندستانیشی کردووە، چارەسەری بنەڕەتی نەبووە دوای ناردنی دەرەنجامەکانیشی بۆ نەخۆشخانەکانی تورکیا و ئێران و ئەڵمانیا. بۆی دەرکەوتووە سەرداوێکی چارەسەرەکەی لە وڵاتی ئەمریکایە. ئەو راپۆرتانەش کەڕەوانی تورکیا و تورکیا و ئیران و ئەڵمانیام کردیە، هەموو بزەل لە ئەڵمانیا لە شاری تەیبە منیان گوت پێش ناکە بێرە ئەگە پێت دەکرێت لۆ دەگونجێ بە زووترین کات ڕەوانی یعنی بڕۆ ئەمریکای چکە گۆی چارەسەرێکەکەت تەنها لە وڵاتی ئەمریکای چکان چارەسەری نەخۆشی لە ئەمریکای کە دۆزراویتەوە نەیدایتە وڵاتە. ڕاستە لەوانەیە ئەمن تەحەدەك بتوانم بژێژیانی خۆم دابین کردیە لە خۆی بەزای تەحەدەك باشە، بەڵام چوونمان بۆ وڵاتی ئەمریکا ئەگە سەپۆتی حکوومەتتی هەرێم لەگەر نەبیتن ناتوانانی بچیت لەوێ چارەسەری خۆت بە تەواتی بکە بکات بە فرۆدان لە بەرژەوندی ئەو نەخۆشیێ من یە چەند زوو بگەمە وڵاتی ئەمریکا چارەسەری ئەوەندا زووتر ئەمە لە مێ بۆ چاک بوون. بۆیە داوا دەکەم لە بەڕێز سەرۆکی حکوومەت بە زووترین کاتیمێک راپسپێریتن تەمەشای راپۆرتەکانی من بکاتن و ڕەوانی وڵاتی ئەمریکا بکات بۆ چارەسەری نەخۆشیەکەم چکە پێویستم بە سەپۆتی حکوومەتە. هەندرێن عەلی جگە لە ژیانی وەرشی وە گارزان، خاوەنی بڕوانامەی ماسترە لە مەشقزانی، چەند وەرزێکیش لە ستافی ڕاهێنەرەتی یانەکان کاری کردووە. بۆ چارەسەری نەخۆشیەکەشی دەیەوێت بە زووترین کات هەنگاو بنێت بەرەو ئەمریکا و چاوەڕوانی زیاتر نەکات، چونکە لە ئێستادا هیچ دەرمانێک بەکار ناهێنێت. حوسێن محەممەد، کەناڵی ئاسمانی پێم، هەولێر.